ئەمریکانی دابشکردنی زەویان کۆکردوتەوە و هاوڵاتیانی چاوشێوەی فەرمانبەران وەرگرتنی زەوی دەیانگرێتەوە. سەرۆکی شارەوانیەکانی هەولێریش ئاماژە بەوە دەدات ئەوان ئامادەکاری خۆیان کردووە و توانای دابینکردنی 20,000 پارچە زەوی 200 مەتریان هەیە. وەزارەتی شارەوانی و گەشت و گوزار ئاشکرای دەکات تەواوی داتا و زانیارییەکانی دابشکردنی زەویان کۆکردوتەوە و بەوەم جارە تەنیا فەرمانبەران نابن کە زەویان پێدەدرێ بەڵکو هاوڵاتیش شمولی وەرگرتنی زەوی دەکات بۆ جێبەجێکردنی ئەو بڕیارە و دەست بەکاربوونی سیستەمە نوێکە کە لە ڕەشنووسێکی 25 خاڵیدا داڕژراوە. وەزارەتی شارەوانی گەشت و گوزار چاوەڕوانی ڕەزامەندی ئەنجومەنی وەزیدانە. مار ئەوەی خۆتان بینیتان کە ئێمە بەڵێن ما بە هاوڵاتیاندا ئێمە لە ماوەی دوو مانگونی و توانیمان هەموو داتاکان کۆکەینەوە کە ئایا چێ سوودمەندە لە هەرێمی کورسان لە فەرمانبەران هاوڵاتی بە گشتی نەک تەنە فەرمانبەران لەبەرەوەی ئێمە لەگەر یەکێتی کرێنشینەکان و لەگەڵ ڕێکخراوەکانیش داوای لیست و فۆڕمان کرد. هەر کاتێک بڕیار بدرێت کە جێبەجێ بکرێت ئەمە ئامادەینە بۆ جێبەجێکردن. بەڵام ئەوەی پێم خۆشە ڕوونی بکەمەوە کە و کارە لە وەزارەتەوە کۆتایی پێهاتەوە بەرزکراوەتەوە و داتاکان ئامادەکراوە. واتە ئێمە چاوەڕێی دوایین بڕیار دەکەین بۆی دەخۆ خۆمان دەست پێ بکەین بە جێبەجێکردنی و دابشکردنی. پێویستە لەسەر هەر شارەوانیەک ئامادەکاری بکات بۆ دابشکردنی زەویەکان و شوێن و یەکەی تەواوی لەبەردەست دابێت. سەرۆکی شارەوانیەکانی هەولێر دەڵێت لە دوای بڕیارەکەی وەزارەتی شارەوانی ئەوان ئامادەکاری خۆیان کردووە و توانای دابینکردنی 20,000 پارچە زەوی 200 مەتریان هەیە. ئێمە لە سەر ڕاستپەردەی بەرزدە نابی وەزیری شارەوانی و کە ئەم پێشنیارە و بڕیارەیدا وەک سەرۆکەتی شارەوانی هەولێر هەستاین بە ئامادەکردنی چەند شوێنێک و بە مەسح و دیزاین بۆ نمونە لە سنووری سەرۆکایەتیمان لە کەرتی گرەسۆرمان هەیە و لەگەر کەرتی گەزنە هەڵسەین بە ئامادەکردنی نەخشە و بۆ ئەوەی هەر کاتێک بڕیارەکەمان بۆ بێت جێبەجێ بکەین. هەرچەندە باپی بڕیارێکی سەرۆکایەتی هەرێم دابشکردنی زەوی بەسەر فەرمانبەران و هاوڵاتیاندا ڕاگیرا بوو، بەڵام لە دوای دروستبوونی قەیرانی دارایی وەزارەتی شارەوانی و گەشت و گوزار بڕیاریدا با کۆکردنەوەی ژمارەی ئەو هاوڵاتی و فەرمانبەرانەی کە سوودمەند نەبوون لە پێدانی زەوی، وەزارەتی شارەوانی بۆ هەر فەرمانبەرێک 25 مەرجی داناوە تا بێتە خاوەنی زەوی بە پێی زانیارییەکانی NRT. ئەو پێشمەرگانەی زەویان پێدەدرێ ناچە ناو مەرجی 25 خاڵەکەوە. هێرشقەدرێن NRT هەولێر.